ترخمی بشێک لە کۆمپانیا و بەڵێندەرەکانی خەسەڕوو. پێشانگاکە بە نمایشکردنی 20 تابلۆی کاریکاتێری تەنس ئامێز لە بەرگای کۆمەڵە ئینسانی عێراقی لە شارەکە کرایەوە و تێیدا ژمارەیەک لە دانیشتوانی چەند گەڕەکێکی شارەکە و ئەنجومەنی گەڕەکەکان و نوێنەری چەند فەرمانگەیەک ئامادەبوون. لە لێدوانێکیدا سەرۆکی کۆمەڵەکە ڕایگەیاند هەر یەکێک لە تابلۆ نمایشکراوەکان گزارش لە گرفتی یەکێک لە گەڕەکەکانی شارەکە دەکات. کردنەوەی ئەو پێشانگایەش لە چوارچێوەی بەرنامەیەکدا دێت کە ئەو کۆمەڵەیە بە هاوکارەی ئیدارەی کەرکووک بۆ باشترکردن و گۆڕینی سیاسەتی پێشکەشکردنی خزمەتگوزاریەکان دەستی پێکردووە و لە هەر چەند گەڕەکێک لێژنەیەکی لە دانیشتوانی ناوچەکە پێکهێناوە و بە شێوازی جۆراوجۆر کێشەکانی ناوچەکەیان بە لایەنە پەیوەندیدارەکان دەگەیەنێت. الجمعية العراقية بالتعاون مع مرسكو أقمنا لجنتين مجتمعيتين في منطقتي الواسطي وطريق بغداد. هذا العمل اتخذ من أدنى جهد كبير حتى نقوم ببناء قدرات متطورة. ئەو دەمەی مرۆڤ بێهیوادە بێت لە ژیان ئەگەر سەیری دەوروبەری خۆی بکات و لە نەهامەتی و مەینەتی هەندێک لە مرۆڤی دیکە ورد ببێتەوە.